ئەو هەواڵەی لەسەر پاڤل تالەبانی بڵاوم کردەوە پێم خۆشاندە وردەکاری یان سەرنج بدەم لەگەڵی یەکەم ئێمە سەرچاوە پەیوەندی دەکرێتن زانیاریان بە خۆمان دوای ئەو بە دواچوون دەکەین لەو کەسانە هەر یەکە و هەندەکی لێ دەزانیتن کەس مەسەن بە فلیم نایبینی کە ئەتوش کە ڕووداوەکی تەقەکردنەگە بە فلیم لەبەردەست نەبی ناتوانانی بە بە تەواو بە ڕەهایی قسە بکەیت بۆیە هەیە دەڵێ ڕاست نییە پاڤل بۆ خۆی وەدەرێ بەڵام هەوڵ هەبووە بەر لەوەی ڕووبدا ئیتر تەقاندیتەوە لە کۆبوونەوەیەک پاڤل باسی کردیە لە کۆبوونەوەیەک گوت تەقەم لێکرایە ئیتر لە ناو یەکێک لە کۆبوونەوەکان ئیتر نازانم عێراقیان ئی ناوێکی تێ گوت تەقەم لێکرا و دەنگۆیەکە بەهێزیشە یانی لە یەک سەرچا هەمووی تەکید دەکەن کە شتەکەیە بەس دیار نییە شێوازەکەی چۆنە دووش هەیە دەڵێ ڕاستە ڕێی کرایە بەڵام بەناوی کوشتن نەبووە لەبەر ئەوەی ئەتوو بە کلاشیکۆف بە بیکەیسیە نازان بە بەس دەرێن بە ماتۆر بووە تەقەی لێ کرایە ئێ کو لە سیارەی درع دەدرێ بە جدیمە یانی ئەتوو تەقەی لێ دەکەی یان بە قەناس بی درع بڕین قورسە قورسە دەڵێن ئەگە بە ئارپیجی مەسە سیارەی دەسوتێنیتن قسەک ترس و دڵە ڕاوچێ دروست دەبی بۆیە زیاتر هەست پێ دەکرێ ئەگەر ڕووشی دابی ئەگەر ڕوویشی دابی کە ئەو تەفسیرەش هەیە ئەوە زیاتر ئاگادارکردنەوەیەکە لۆ پاڤل تاڵەبانی بەڵام ئەوەی زیاتر کە بەهێز دەکا ئەڵێن لەو دوسێ ڕۆژەی کەس نەگیرا ئەوەی ئەم بزانم لە جادریە ڕوودا لە پێش جامیعەیەک جامیعەی بەغدا یازام نازانم دەقیق نیم بەس وتیان لە جادریە پێش جامیعە لە بۆ سەر ڕێی مەتار دەڕوا سەر ڕێی مەتار خانی چۆل هەبوو چێ لەوێندەر تەقەی لێکرایە بە یەک سیارەش کرا نەفەرەکانیش دەرچوونە و نەشگیران ئێ لە ناو بەغدایە لەو شوێنە حەساسی ئەگەر یانی حەشد نەیگری ئێران نەیگری یانی جێی پرسیارە بە تایبەتی کە پاڤل بەرزی و نزمی زۆر هەیە هاوڕێیان یعنی ئێستاکە دوو بەرە هەیە بەرێک مەزەلەن قەیس خەز عەلیە پاڤلە ڕێیان کەلدانە سوودانە بەرێکی کەش زیاتر ئەوانە گەنجەکان زیاتر پیرەکان مالیکیە مەسعود بارزانە ئەوزان فالع فەیازە ینی ئەوانش گروپەش کە پیرەکانن ئێ بێگومان هەردوو لاش لەگە ئێران نزیکن واوە ئیتاری تەنسیقیان تەفرت و ناو کرد بەرەی ئێرانیان تەفرت و ناکرد چکە ئەو زەپەی ئێران لۆیانی دروست کرد بۆیە ئەوەش گوایە وەکو ئاگادارکردنەوەیەکی ئەو گروپەیە کە زۆر تەجاوز نەکەن بە تایبەتی ئێستا پاڤل لە نێوان ئێران و تورکیا و کاک ئەمریکای و ئیسرائیلە و ئەوانە هەموو هاتوچۆی دەکاتن بۆ ئەوەی لەو بە تایبەتی لە شەڕی لەگە پارتی زۆر توندی کردیە هەردوولا یعنی پارتی یەکێتی ئێستاکە لە ڕەوشێکدان ئێستاگە سیرکەن پێشتر بەس میدیای سێبەری بوو ئاڤا بوو ئێستا دەڵێن کوردستان 24 بەخوا من تەمەشا ناکەم لە باندێمە ئەڵێن کوردستان 24 و ئەوانەش هاتینە پشت شەڕی دژی یەکێتی وەزعەکان تیر بووە لە نێوان هەردوو لایەن بۆیە یعنی هەتا ئەو هاوکێشەیەش هەیە لە گۆڕێ شەڕی ئەو دوو بەرەیە ئیتر دەستی پێکردیا ئەوانەش هەندە جار یانی مەرج نییە ئامانجی تیرۆرکردنەکەی بە ئاستی زەنگ ئاگادارکردنەوە دەنگۆ هەیە کە هەردووکیان بەرەو ئەمریکا دەڕۆن هەشە دەڵێ درۆیە ڕاست نییە نەچوینە ئەمریکا بەس قوباد قەزم لە قوباد و پاڤلە قوباد لە ئیتالیا بوو ئەڵێن ئەویش چووە ئەمریکا من نازانم بەڕاستی دەقیق نیمە هەر ویستم ئەوەتان پێ بڵێم ڕەوشی پارتی و یەکێتی ئەو پەڕی خراپە و لە ناو عێراقیش ئەوە ڕەنجی دایتەوە.